کاتی خۆی کێشەکەم هەبوو کە ڤیدیۆیەکم دەویست دروست کەم ڤیدیۆیەکە دەبا full perfect بە لە هەموو ڕۆژی چۆن ڤیدیۆیەکە مەسەلەن background م perfect بی خۆم زۆم دەرەجەیەک بی بۆ ڤیدیۆیەکە لە هەمان کاتدا ڤیدیۆیەکە بە هەموو شێوەیەک لە شێوەکان مەسەن کە دابنێم پڕ بی لە گراف و transition ی ڤیدیۆ و جوولە و حەڕەکە لە بینی ڤیدیۆ بۆ ڤیدیۆ تەبان ئەوەی لێ کردبوو وای لێ کردبووم بە هەموو شێوەیەک لە شێوەکان فکر لە ناوەڕۆکی ڤیدیۆیەکە بۆ دەرەجەی ئێستا نەکەمەوە لەمان کەشدا خاو بم و زۆریش ینی زوو زوو سار بوومەوە ئەویش چۆن مەسەلەن دوو مانگ active دەبووم لە یوتیوب دوای ئەوە سار دەبوومەوە ڤیدیۆیەکم دروست دەکرد هەفتانە دوو ڤیدیۆم دروست دەکرد ئەو پەڕی ئەگەر ئەوە زۆر زۆر ئەوە با لە بەرەوەی مێشکم بەس لەسەر post production ەکە بوو ئەوەندە لەسەر ناوەڕۆکەکە نەبوو وی لێکردبووم ئەو بە هیچ شێوەیەک لە شێوەکان نەتوانم بەردەوام بم لە یوتیوبی ئەوەش کێشەکە چی بوو بۆ من دروستی کردبوو کە channel ەکەم بە هیچ شێوەیەک لە شێوەکان active نەدەما یانیش ئێوەی بەڕێز بێزار دەبوون لەبەرئەوەی من بەردەوام نەبووم لەو شتێک کە دامناوە بیگەینم بە ئێوە بەس دوایەوە بڕیارم دا وتم با تۆزێک ناوەڕۆکی ڤیدیۆیەکان بەرزکەمەوە quality ڤیدیۆیەکان بەرزکەم و لە ڕووی ناوەڕۆک و لە ڕووی شێوازی قسەکردنم لەگەڵ ئێوە و لە ڕووی ئەوەی کە نزیک بووم لە ئێوە نەک لەوەی کە لە زۆر زۆر لە دوورۆ دابنیشم و قسەیەک بکەم و ئیتر باسی مەوزوعەکەی بێنم و ببم و شتانە بۆیە بریارمدا فترەیەک وەکو تێست ڤیدیۆی زیاتر دابنێم ڕۆژانە ئەتا بتوانم ڕۆژانە ڤیدیۆ دادێم لەسەر هەموو شتێکی جیاواز چکە بڵێن و نەڵێن audience ی کورد زۆر زۆر کەمە یعنی ئەمن target ی من دوو شارە تقریبا هەولێر و و زایدەن سلێمانی حتا دۆکیش نییە لە بەرەوەی دۆکە من سۆرانی مە شەرت نیە هەموو سۆرانیەک بادینیەک سۆرانی تێبگاتن و لە هەمان کاتیشدا من target م ئەو دوو شارەیە و لە هەمان کاتدا کوردی ئەوروپا من ڤیدیۆکانم بۆی ناسی ئیتر من لە audience ەکی زۆر کەم یاری دەکەم ئیتر دەبێ quality ڤیدیۆیەکەم هەم بەرز کەمەوە لەبەروی منافسەکە توندە هەمیش لە ڕووی ناوەڕۆک و شتیوە هەم لە ڕووی ئەوەش بەرزی کەمەوە کە بتوانم ببمە فرە چەشن ینی زیاتر لە چەند شتێک زیاتر پێشکەش بکەم زیاتر لە چەند شتێک باز بکەم لە چەند شتێک بیگەینم بە ئێوە لەبەرەوەی من خۆم بە تەبیعی خۆم من حەزم لە زۆر لە زانیاری گشتیە حەزم لێ زۆر بخوێنمەوە زۆر متابعی لە چەند topic ەکی زۆر بکەم لە دنیا وتم مادەم من لەو شتانە باشم یان لەو شتانە کە دەوروبەرم ئەوی لێم نزیکن و باسم دەکەن و دەڵێن تۆ باشی و زانیاری تێ و زیاتر دەخوێنیەوە و یان شتێکت بووی هەڵی لێوەکشێنی و ئەتاوازی لێنێنی تر وتم با ئەو زانیاریانە بگەینم هەر تەکنۆلۆجیا نەبی هەر سینەما نەبی با تەکنۆلۆجیا بی سینەما بی ئەخباری سیاسی بی ئەخباری اقتصادی بی شەریکار بێ هەرچی لەو بابەتانەی کە من دەتوانم بیگەینم بە ئێوە هەست بکەم interest ە بۆیە quality ڤیدیۆیەکان لە ڕووی ناوەڕۆک بەرز کردووە لە ڕووی ئەوەی quality ڤیدیۆیەکان هەم کاتەکەشی خۆشتر و کەمترێ زیاتر دەگەم بە ئێوە طبعا ئەو شتانە هەمووی وای لێ کرد کە من هەست بکەم کە ئێستا ئیقبال لەسەر quality ناوەڕۆکی ڤیدیۆەکانم زیاترە بۆیە ئیتر منیش تۆزێک وتم بە مادەم ئەوان حڕەکێکیان کرۆ منیش با حڕەکێک بکەم تۆزێک quality background و شتانم باشکەم و لە هەمان کاتدا quality دەنگ باشکەم هەم هەم لە هەمان کاتدا quality lighting باشکەم کە هێشتا ئەوە ئاخیر ئەوە نییە final نییە زۆر شتی تر باشتر هەیە کە بتوانم بیکەم و هەوڵی بۆ دەم و حالیەن لەو کاتەدا لەو پرۆسەیمە کە بیکەم وهروە لەگەڵ یەک دوو برادری بەڕێز و خۆشەویست ڕێککەوتوم کە لەمە دووە ئەگەر ئەو شتانە هەمووی بگەینمەوە ئاستێک کە دەمەوێت هەندێک ڤیدیۆ هەیە جیاوازە ینی مەسەلەن بۆ نمونە لە مانگێکی چوار ڤیدیۆ بە quality full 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 دادەبەزی هەم لە ڕووی ناوەڕۆک هەم لە ڕووی درێژی ڤیدیۆکان یعنی ڤیدیۆکان زۆر درێژ دەبوون پڕ دەبن لە زانیاری لەوانەیە ڤیدیۆکە نیو ساعت بگرە زیاتریش هەوڵ دەدەم و پڕیش بی لەو گراف ئەو شتانێک کە باس دەکەم بە داتا و بە گراف بێتە سەر شاشە لەو دقیقەی بیبینی ئیتر بۆیە هەوڵ دەم وەک پێم وتن کە شتی باشتر بەڕێوەیە و ئەگەر ئێوەش ڤیدیۆکانی منتان بەدڵە لایک لەبیر نەکەن هەروە subscribe ی channel ەکەم کە زۆر زۆر گرینگە بۆ من چکە 150 ئەو کەسانێک کە تەماشی ڤیدیۆکانم دەکەن subscribe یان نەکردوە تا ئێستا و هەروە ئەگەر هەست دەکەی content ەکانی من interested ی interested ە بۆ زۆربەی خەڵک ینی خەڵک حەزی لێ و خەڵک تا ئێستا تعرفی لەگە من نەکردو منی نەبینیوە لە یوتیوب و لەو شتانە دەتوانی content ەکانم بگەینی بۆ ئەو کەسانە و content ەکانم زیاتر خەڵک ببینێتن زیاتر ئیسفادی لێ بکات چکە چەند خەڵک زیاتر content ەکانی من بینی چەند زیاتر خەڵک تەجێی من بکات خۆم ئۆتۆماتیکەن تەجێ دەبم کە شتی باشتر دروست بکەم شتی ئەوەتر جیاوازتر بۆ ئێوە دروست کەم چکە ئێوە شایانی زۆر لەوەی زیاترن ببورە ئەوە هەر شتێک بوو لە دڵم دەمویست باسی بکەم دەمێک بوو دەمویست باسی بکەم پێشتر ویستم باسی بکەم لە لەو ڤیدیۆیانەی کە پێشتر لە background دەست پێکرد کە لە شوێنی ئیشم بوو بەس وتم ناجارێ بۆتان باس بکەم و بۆتان شی بکەمەوە بۆچی من خاو بوو بوومەوە بەس. ئەو خطەم بەکارنی ئەو پلانە بۆ ئەو کەسانش کە لە ئەوەی لا من لە page ی فەیسبوک کە بیدیات پۆستم دەکرد ڤیدیۆیەکان دادنادەم نووسی 3 days a challenge ینی challenge ێک بۆ من کە بتوانم من سی ڕۆژ بەدەوام بم ڤیدیۆ لە یوتیوب دانێم on daily basis یعنی لەسەر ڕۆژانە وەلو نەمتوانی ڕۆژانە بیکەم بەس بەلای کەمی لە مانج یەکەم توانیم لە 20 بۆ 23 ڤیدیۆ دابنێم لە سی ڕۆژ کە ئەوەش کە زۆر زۆر باشە کە پێشتر هەفتانە ئەو پەڕێگەر ڤیدیۆیەک یان دوو ڤیدیۆم دانابا و هەموو مێشکم بەسەر ئەوی بوو کە ڤیدیۆیەکە هەموو شتێک perfect بی و ئەخیر شت کە ئەوە بوو کە گوێ بدەمە ئێوە ئێوەی بەڕێز ببورن شەوتان شاد و بە هیوای ڤیدیۆی تازە وەکوتم لایک و subscribe لەبیر مەکەن ئێوە هەمووتان خۆشەویستن.